چاوان، ناسکە نازدارەی باوان، لەسەر چی لێم تۆراوی بەبێ سوچ و بێتاوان، لەسەر چی لێم تۆراوی بەبێ سوچ و بێتاوان. گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، ئەی بەتیلەی چاوەکانت لەژێر خاک چەقاندمت، ئەی بەتیلەی چاوەکانت لەژێر خاک چەقاندمت. سەبر و قەرار بردم کەم شەرتی لەگەڵ کردم، سەبر و قەرار بردم کەم شەرتی لەگەڵ کردم، ئیتر وازم لێ بێنە بڕۆ بەسیەتی مردن، ئیتر وازم لێ بێنە بڕۆ بەسیەتی مردن. گرتمت کوشتمت بەستمت سوتاندمت، گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت، هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت. خەمگین و دڵ پەشێوم بڕوانە باری لێوم، خەمگین و دڵ پەشێوم بڕوانە باری لێوم، لەسەر باڵاکەی تۆیا ئاوارەی دەشت و کێوم، لەسەر باڵاکەی تۆیا ئاوارەی دەشت و کێوم. گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت، هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت. نەخۆش و دەردەدارم دەردەکەم بێدەوایە، نەخۆش و دەردەدارم دەردەکەم بێدەوایە، ئەو هەموو داخ و حەسرەت لە دوور باڵای لەیلایە، هەمووی داخ و حەسرەتە لە دووی باڵای لەیلایە. گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، گرتمت بەستمت کوشتمت سوتاندمت، ئەی هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت، هەیبەتی لە چاوەکانت لەژێر خاک چەقاندمت. دەستان خۆش بێ، دەستان خۆش، دەستان خۆش ڕەنگە هەر خۆش بێ، دەستەکانت خۆش بێت، ماندوو نەبی. گۆرانی ئاسانیش هەڵنابژێریت ئەوە بۆ؟ ئەو گۆرانیانەی کە هەڵیبژێرم حەزەکەم ئەوانە بن کە تۆزێک کەمتر ئەوترێ. کە بەڕاستی وتنەوەی ئەمانە ئاسان نییە وایە؟ ئەکەوێتە سەر ئەو کەسی کە ئیڵێ. بۆ نمونە من حەزەکەی چ گۆرانیەک بڵێ بۆ نمونە ئێستا گۆرانیەکانی مامۆستا ناسڕ ئەتوانم بڵێم زۆرینەی لە مستەوایەکی باڵایە بەڕاستی پێشم خۆشە کە گۆرانی زۆربەی مامۆستایان بڵێم و ئیتر ئەو گۆرانیانەی کە بۆ من لەوانەیە لای هەنێ کەس تۆزێک ئەستەم بێ ئەستەم بێ وتنەوە پێم خۆشە بیڵێم. زۆر باشە کاک ئەحمەد، لەوەی کە ئەبینین لە هەموو وڵاتانە لە وڵاتە لە وڵاتانی جیهان، لەوەی کە هونەرمەندان گرنگیەکی زۆر زۆریان پێ ئەدرێت، لەوەی کە هونەرمەند تەنها خەریکی هونەرەکەیەتی بۆ بژێوی ژیانی لایەنێکی دیکەش هەڵنابژێرێت و سەرقاڵ نابێت، بۆیە لەوانەیە ئەمە وا بکات کە گرنگیەکی زۆر زۆر زیاتر بە هونەرەکەی بات و بتوانێ بەرەو پێشی بەرێت. لە هەرێمی کوردستان تا چەند گرنگی بە هونەرمەندان ئەدرێت بۆی کە تەنها بتوانن پەرە بە هونەرەکەیان بەن، تەنها کار و پیشەیان هونەرەکەیان بێت، بەڵام بتوانن لە ڕێی هونەرەکەشیانەوە بژێوی ژیانیان بۆ خۆیان و خێزانەکەشیان دابین بکەن. بە تاکید. بەداخەوە لای ئێمە هونەر بووە بە ئیشی دووەم. یانی هەر هونەرمەندێک ئەگەر تەنها بە پارەی هونەریەکەی بژی ناژی. بەڵێ. چونکە بەڕاستی هونەر ئەو کەسەی کە هونەر ئەکا. بەڵێ. پێویستە کە. ژینگە و ڕێگاوبانێکی زۆر باشی هەبێ و دووەم دەروونیان یانی دەروونی مورتاح بێ یانی کە تۆ خەیاڵت لای ئەوە بوو هەر ئیشێک کە کردت پارە و پێ نەبێ بۆت ناکرێ ئەنجا ئەکەوێتەوە سەر ئەو کەسانەی کە دەعمی مادی ئەکەن بەڕاستی یانی تۆ کە ئیشێک ئەکەی حەقی خۆی بدە چونکە بەداخەوە لێرە هەر هونەرمەندێک ئەیبینی لە گەورەکان یانی بەڕاستی من زۆر چوومەتە خزمەتیان یانی ئەڵێ هونەر مەکە بە ئیشی سەرەکی چونکە پێی ناژیت یانی بیکەرە ئیشی دووەم تۆ یانی با ئیشی یەکەمە ئەوە نەبێت چونکە هونەر لێرە تۆزێک بەداخەوە کە وای لێ هاتووە بەداخەوەین. بەڵام ئەتوانین بۆ نمونە چیمان کەمترە هونەرێکی زۆر زۆر جوان و پاراومان هەیە هەموو عالەم ئیسفادە لە کورد دەکا بەس خۆمان ئیسفادەی لێ ناکەین بەڕاستی یانی ئەو هەموو شاکارە جوانانەمان هەیە ئەو هەموو میوزیکە جوانەمان هەیە یانی بۆ کابرا بێت لە توشیا ئاوازێکی ئێمە چاومان لە کەس نەکردووە چاومان لێ ئەکەن. دەست خۆش یانی بە ڕێک مەوزوعەکە ئەوەیە ئێستاش گۆرانیەکانی مامۆستا حەسەن سەیری کە یانی زۆر وڵات بەکاری هێنێ. زۆر وڵات بەکاری هێنێتەوە بێگومان ئاوازەکانی. دەستت خۆش بێ با لەم شاکارانەیا بتهێڵینەوە و لە وتنەوەی ئەم هونەرە ڕەسەنانەیا بتهێڵینەوە. پێمان خۆشە ئەگەر گۆرانیەک ئامادە نەکرابێت بۆ منە گۆرانیەکی هونەرمەند حەمە جەزا. من داواکاری ئەوم هەیە نازانم گوێم لێی بووە کە وتوتە بەس ئەگەر بتوانی ئێستاش پێشکەشمان کەی خراپ نابێت. بەسەرچاو. چاوە خۆش بێ. کۆپلەیەکی. فەرموو. فەرموو. گەردم بینی دەزێ لە ئەژنۆ سەراپا ڕەشم پۆشیوە گەردم بینی دەزێ لە ئەژنۆ سەراپا ڕەشم پۆشیوە وەک چاوەڕێی سێدارە بن ڕەنگ و ڕووخسارم پەڕیوە. وەک چاوەڕێی سێدارە بن ڕەنگ و ڕووخسارم پەڕیوە گەر دەمبینی وەکوو سۆفی چۆن ڕیشم بەرداوەتەوە ئاهی حەسرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە ئاهی حەسرەت خۆزگەی نەبوو لە دەروونما تواوەتەوە. دەنگت نەڕزێ. دەسەکانە خۆش بێ. دەنگە هەر خۆش بێت و بمێنێ. ڕۆحی هونەرمەند و پێشمەرگە حەمە جەزا شاد بێ. دەستت خۆش بێت. زۆر تایبەت بوویتەوە. باشە وتێ بۆ بەرهەم بۆ ساڵی داهاتوو بەرهەمی خۆت ئامادەیە وایە؟ ان شاء اللە. باشە تا چەند گرنگە بۆ بەرهەمی خۆت تێکستێک هەڵبژێریت کە بەڕاستی تێکستێک بێت لەناو خەڵکا بمێنێتەوە؟ بەتاکید بۆ دروستکردنی گۆرانییەک یەکەم شت کە پێویستە تۆ بیکەی ئەبێ تێکستەکەی هەڵبژێری چونکە لە تێکستەکەوە توانی ئاوازەکەی بۆ دابنێی. لە ئێستایا من خەریکی ئەوەم کە ئینشاڵا بتوانم تێکستێکی زۆر باش بدۆزمەوە کە ئاوازێکی جوانی بۆ دابنێن و کە میوزیکەکەی. تێکستەکە دۆزراوەتەوە؟ داو ناوەکە چییە؟ تێکستەکە دام نەناوە بەڵام بە تاکید کلاسیکە. بەڵێ. وەکو ستایلی میوزیکەکەش ستایلێکی زۆر تازە ئەبێ یانی تەسەورەکەم لە بەینی سوننەتی و ئۆرکێستراییا و پۆپ سوننەتی و یانی چونکە ئیشکردنی زۆر زۆر ئەوێ لەسەری. خۆت زیاتر بۆ بەرهەمەکانی خۆت حەزت لە چ ستایلێکە؟ وەکو ستایل ئەوەڵ جار کە من دەسم پێ کرد بە سایلی سوننەتی دەسم پێ کرد. باشە. و خاوەنی گروپێکی جوانیشین گروپی میوزیکی حەبیبە کە هەر لە یەکەم دەرکەوتنمان لە شاشە جوانەکەی کورساتەوە بوو کە هەمیشە وتومانە ماڵی هەمووانە. سەرکەوتوو بن. زۆر سپاس. لە ئۆرکێستراشا گۆرانیم وتووە بە وەکو وتن ئەتوانم لە هەموو ستایلەکانا بیڵێم وەکو مورتاحی لە سوننەتیا مورتاحم لە ئۆرکێستراشا تا حەدێ بەڵام سوننەتی لەوانەیە زیاتر دڵی من ڕاکێشێ. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە تاکو ئێستا خاوەنی بەرهەمێکی خۆتی بەڵام کارەکەی بۆ بەرهەمێکی دیکەت ئەگەر بەرهەمێکت هەبێت لەوەی کە کارێکی زۆری بۆ بکەی ئەگەر لە ساڵێکا بەرهەمێکیش بێت بەڵام ئەم بەرهەمە بمێنێتەوە ئەم بەرهەمە بمێنێتەوە لە نێو هەوادارانا بۆی کە زیاتر گوێی لێ بگرن بەداخەوە ئێمە هەندێک گۆرانی هەیە یەک جار گوێی لێ ئەگری دووەم جار تەنانەت حەز ناکەی گوێشت لێ بێتەوە یاخود هەندێک گۆرانی هەیە بۆ ماوەیەک ترێندە و بۆ ماوەیەک باوە بەڵام دوای ئەوە هیچ کەسێک ناچێتەوە سەر ئەم گۆرانیە گوێی لێ ناگرێتەوە کەواتە کارکردن. کارکردنێکی زۆر بۆ بەرهەمێک، ئەگەر لە ساڵێکا بەرهەمێکیشی هەبێت، بەڵام بەرهەمێکی ئەوەندە پڕ چێژ بێت و لەوەی کە زۆرتر بمێنێتەوە تا چەند گرنگە؟ بە تاکید. تۆ گۆرانی کە ئیڵێی شەرت نییە یانی بڵێیت تەنها بۆ یەک جیل ئەڵێم. وا نییە. بۆ نموونە من ئەگەر ئەو بەرهەمەی کە ئەمەوێ بیڵێم ئەبێت جیلێک گوێی لێ بگرێ کە لە تەمەنیان هەیە. مناڵ بتوانێ گوێی لێ بگرێ، گەنج بتوانێ گوێی لێ بگرێ. بۆ؟ لەبەرەوەی کە ئەم گۆرانی کە تۆ ئێستا بەرهەمیێنی پێویست ناکا بڵێیت تەنها بۆ ئەم مودەتەیە. نا ئەیڵێی لەوانەیە ئەم گۆرانی کە من ئێستا بمەوێ دروستی کەم 20 ساڵی کەش شوێنی خۆی بگرێ. چونکە دەردی کابرا ئەڵێ وتەنی هونەر ڕاستە ئێستا ئەیکەی بەڵام لە داهاتوو ئەیبینی تۆ چیت کردووە. گرنگ ئەوەیە کە بزانی چیەکەی و چی بەرهەمەهێنی و کێ گوێی لێگرێ. یانی و ڕەسەنایەتیە تێک نەیت. بە تاکید یانی من گەشتوومەتە قەناعەتێک هەر گۆرانیەک ئەگەر بەرهەم بێنم ئەبێ ئەو کەسانی کە لە خۆمەوە زۆر نزیکم بۆ نمونە ماڵی خۆمە یانی باشتر بڵێین واقع بینتر بڵێین یانی تێکستەکەی ئەوەنە بەرز بێ یانی کە لە ڕووم بێت بۆ نمونە خانمام بتوانن گوێی لێ بگرن یانی یەکەم کەس دایکم بتوانێت گوێی لێ بگرێ ئەنجا بڵاوی کەمەوە یانی دەستەکانت خۆش بێت. بتوانی ڕووی ئەوەت هەبێ بڵاوی کەیتەوە. واتە هەڵبژاردنی تێکست گرنگە. بەتاکید بەتاکید. دەست خۆش. دەستت خۆش بێت کاک ئەرکان. کاک ئەحمەد باسی لەوە کرد کە وتنەوەی ئەم شاکارانە و وتنەوەی ئەم گۆرانی ئەم هونەرمەندە ڕەسەنانە کە پێشتر گۆرانیان وتووە و ئەم بەرهەمانەیان بەرهەم هێناوە وەکو خۆی نەوترێتەوە. کاک ئەحمەد چەند بەرهەمێکی پێشکەش کردین وەکو خۆی بوو یان وەکو ئەوان وتیەوە یان وەکو خۆی وتیەوە؟ تەبعەن ئەو گۆرانیانە کە دووبارە کرێتەوە ئەو کەسانەی کە ئەیڵێنەوە وەکو کاک ئەحمەدن ئەتوانن تەکنیکی تیا بکەن ئەوەش بەپێی سەلیقە و بەپێی شارەزایی خۆی لە بوارەکەیە یانی ئەگەر بێت و ئێمە دەقا و دەق دانیشین یانی وەکو بۆ نە گۆرانیەکی وەک حەسەن زیرەک بڵێینەوە یان وەک مامۆستا ماملێ بڵێینەوە یانی بڕۆین گوێ لە ئەو بگرین باشترە بە بڕوای من چونکە دووبارە کردنەوەی شتێک وەک خۆی بێ باش نییە ئەگەر بتوانی تەکنیکێکی تیا بکەیت گەر بتوانی داهێنانێکی تیا بکەیت لە ڕووی مۆسیقاوە ئەڕنجێکی بکەیت یانی سە بۆ نە ئێمە هەنێ مۆسیقا لێ ئەین بەم ئامێرانە لێ نەیراوە. کەچی کوالێتیکی خۆش شایە بە گوێ یان بۆ نە کاک ئەحمەد یان هەر گۆرانی بێژەی کە کەو گۆرانیانە ئەڵێتەوە یانی جۆرێک لە ئیحساسی خۆی جۆرێک لە ڕۆحی خۆی تێکەڵ بە گۆرانیەکەکە شتێکی جوانتر بە دەبێت. گشتی وتنەوەی ئەو هونەرە لە ئێستایا وتنەوەی ئەو ڕەسەنایەتیە چۆنە؟ زۆر زۆر گرنگە. هونەرمەندانی گەنج کە ئەیڵێنەوە چۆن ئەیڵێنەوە بە گشتی؟ ئەتوانین بڵێین یانی زۆر زۆر پێرفێکتەکە نیە کە ئەیڵێنەوە بەس بەڵام یانی کەسیشمان هەیە یانی شتی باش ئەڵێتەوە بەس بەڕاستی لە هەموو کاتێکا یانی هونەری ڕەسەن نابێ پشت گوێ بخرێت یانی ئێمە بەوە ناسراوین ئێمە بەوە بەخێو کراوین لەگەڵ. گۆڕانکاریەکی بچوک ئەوانەی لەوانەیە تا ڕادەیەک ئاسایی تر بێت لەوەی کە گۆڕانکاریەکی بچوکی تیا بکرێت و لەگەڵ سەردەمیانەتر تۆزێک بگونجێنرێت. ئەشتوانیت بۆ نە ئیستا بۆ نە بە پێی سکێڵەکان کەوتوە ئیستا بۆ نە شتەکانی هونەرمەندی خوالێخۆشبوو عەباس کەمەدی مەجالی ئەوەی دایە بۆ نە بلوز و جاز و شتیشی تێکەڵ کەی یانی من بۆ خۆم ئیشم کردوە. یانی شتی جیاوازم تێ کردو زۆر زۆر جیاوازیشم تێ کردو ئەتوانی ئەو شتە بکەین یانی بەس ئەوەیە میلۆدەکە وەک خۆی یەکەم جار لە ڕاستیا زانی میلۆدیە کە بتەوێت ئیشی تیا بکەی ئەبێ ئەوەنە لێ بیت تەواو تێکەڵی خوێنە بێت ئینجا ئەتوانی تەکنیکێکی تیا بکەی یان گۆڕانکاریەکی تیا بکەی. زۆر باشە من ئەم پرسیارەم لە کاک ئەحمەدیش کرد لە بەڕێزیشتانی بکەم وەکو ئەوەی کە ئێمە هەمیشە ئەڵێن میوزیک و گۆرانی تەواوکەری یەکترین هیچیان بەبێ یەکتری نابن بەڵام تا چەند گرنگە لەوەی کە ئەوەندە گرنگی بە هونەر بدرێت کاک ئەحمەد ئاماژەی بۆ کرد لەوەی کە ئێستا زۆربەی هونەرمەندان کاری هونەریان کردووە بە پیشەی دووەمیان نەوەکو پیشەی یەکەمیان بێت بەڵام ئەگەر کەسێک هەبێت لە هونەرەکەی پیشەی یەکەمی بێت و کۆتا پیشەشی بێت بەڵام بتوانێت بژێوی ژیانیشی لەسەر دابین بکات تا چەند ئەتوانێت ئەگەر گۆرانیبێژ بێت بە ئاسوودەتری گۆرانیەکەی بڵێت بە ئاسوودەتری بتوانێت پرۆڤەکانی بکات کاتی هەبێت هەروا بۆ موزیکیش هەمان شت. خۆی بە تەئکید بەڵام لە ئێستایا کاتی ئێستا باشترە لە پێشووتر 20 ساڵ پێش ئێستا بەڕاستی چونکە هونەرمەندەکان لە 20 ساڵی پێشووە بەڕاستی زۆر قورس ژیاون بەس ئێستا لە خوا بەزیابێ ینی ژیانێکی باشیان هەیە ئەوانەی کە دەرکەوتون بە تاکید ئەگەر ئینسان بە یەک ئیشەوە مەشغوڵ بێت زۆر زۆر باشترە وەک لەوەی دوکانێکی هەبێت یان لە شوێنێک دەوام بکات دوای ئەوە بڕاتەوە ئیشی موزیکا چونکە ئەمە وزەیەکی زۆری لێ بات و کاتێکی زۆر زۆریشی لێ ئەبات یانی بۆنە جاری وا هەیە تەلەفونمان بۆ گۆرانی بێژ کردو توێتی وەڵی ناتوانم لەبەرەوەی ئیشەکەم ئاوایە و ناتوانم بێم بۆ تەمرین یان ناتوانم لەو ڕۆژەیە ئامادە بم. لە کاتێکا پێویستی زۆر بە تەمرینیش هەیە بە ڕاهێنان هەیە. بە تەئکید یانی. هیچ شتێک بەبێ تەمرین ناڕوا. ڕاست. دەستان خۆش بێت. پارچەیەک مۆسیقامان هەیە وایە؟ بەڵێ. ئامادە؟ زۆر باشە بەس با کاک ئەحمەد زۆر حەزەکا گۆرانیەکی تر بڵێت. ئەمە یانی بێ بە تەکلیفی خۆ. با دڵی ئەو نەشکێنین. حساب خۆی حەزەکا. ئەمە بە حساب خۆم حەزەکەم یانی لە دوێنێوە ئەڵێ بەخوا من ئەڵێ تینوی دەنگی کاک ئەژدەرم گۆرانیی کاک ئەژدەر. ئێ باشە ئەو دڵیشە ناشکێنم بەسەر چاو. کەواتە گۆرانی کاک ئەژدەرمان پێشکەش بکە. بڕۆی بێ وەفا تۆ ئەی دڵ ڕەقی بێ ویژدان هەرچیم و تۆ گوێت ناگرت لە هاواری پڕ گریان دەبڕۆ دەبڕۆ تۆ بڕۆ منت کرد ڕەنجەڕۆ دەبڕۆ تۆ بڕۆ بێوەفا بڕۆ دەبڕۆ تۆ بڕۆ منت کرد ڕەنجەڕۆ دەبڕۆ تۆ بڕۆ بێوەفا بڕۆ. تۆ ڕۆیشتی ئۆقرەت ناگرت هەر ڕۆژێ لام چڵ بووە و چڵ منت جێ هێشت بێ بەزەیی بە بێ غەم پێت نایە سەر دڵ. من بە گریان وتم مەڕۆ ماڵئاوایی زۆر گرانە ئەم کۆچای تۆ ئازارێکە پڕ لە ئەشک و دەرد و ژانە دەبڕۆ تۆ بڕۆ منت کرد ڕەنجەڕۆ. دەبڕۆ تۆ بڕۆ بێ وەفا بڕۆ دەبڕۆ تۆ بڕۆ منت کرد ڕەنجەڕۆ دەبڕۆ تۆ بڕۆ بێ وەفا بڕۆ. خۆش بێ دەست خۆش بێت زۆر سپاس. قوربان زۆر. هاوڕێن پارچە موزیکەکەمان پێشکەش بکەن فەرموون. چاوتان خۆش. پەنجەتان هەر ڕەنگین بێ. دەستان خۆش بێ. دەستان خۆش. کاک ئەحمەد، کاک گرکان باسی لەوە کرد کە ڕاهێنانی دەنگ بۆ گۆرانیبێژ گرنگە کە پێویستە بەردەوام لە ڕاهێنانا بێت بۆ باشترکردنی دەنگی. لەگەڵ ڕاهێنانا بەینت چۆنە و تا چەند گرنگی بە دەنگ تەیت و ڕاهێنان ئەکەیت؟ بە کۆی عام بڵێم ڕاهێنان ئەکەم بە بەردەوام بەڵام ئەم مودەتە یانی تەقریبەن چەند مانگێکە بێ زۆر زۆر بێ تەمرینم زۆر زۆر یانی بەهۆی ئەو نەشتەرگەریەوە پاشانیش یانی کە زۆر دوور کەوتبوومەوە بەڵام بە تەسەوری من پێویستەکە کە دووبارە هەنی وا هەست بکەم کە ئەوڵ ئەوڵ جارمە کە دەست یەمە هونەرەوە یانی بەو هیمەتە ئیشەکەم کە هەموو دەقێک یەکەم جارم بێ کە دەسم پێ کردووە یانی هەوڵێم یانی. دەستت خۆش بێت. ئێمە زۆر سوپاست دەکەین کە ئەمڕۆ ئامادە بووی لە پرۆگرامی ڕۆژێک نوێ بە بەرهەمە تایبەتەکان و پرۆگرامەکەی ئێمەو جوانتر کردبوو جا پێمان خۆشە ئەگەر پەیامێکی کۆتاییت هەبێ لێرەوە بیگەیەنی لە کۆتایی 2024 سەبارەت بە هونەر. کۆتا هەینی 2024 کۆتا لە کۆتایی ساڵی 2024 مەبەستم ئەوە بەڵێ کۆتاییەکەی ڕۆژێکمان ماوە بەڵێ بە چەند ڕۆژێکی زۆر چەند ڕۆژێکی زۆر زۆر کەممان ماوە تازە فریا هیچ ناکەوێ تەواو. پێشەکی زۆر زۆر سپاستان ئەکەم ماندوو نەبن دەستان خۆش بێ پێم خۆش بوو زۆر زۆر سپاسی برایانی میوزیکم کەم کە بەڕاستی ماندوو بوون جەپەنجەیان دیارە گۆرانی بەش هیچ هەر شتێک بێ کە برانی میوزیک لەگەڵیان نەبن پێم وابێ هیچ ناگەیەنێ ئەمە ڕەئی منە و دووبارە سپاس بۆ کورسات کە هەمیشە ماڵی هەمووان بووە. هیوای ساڵێکی خۆش ئەخوازم بۆ هەموو قەومی کورد بە هیوای ئازاد بوون بە هیوای مەعیشەتێکی باش بە هیوای پێشکەوتن بە هیوای هەموو کارێکی باش یانی لە لایەنی هونەری و هەموو ڕوویەکەوە ئومێدەوارم کە هەموو لایەک هەر ساغ و سەلامەت و تەندروست باش بن. دەستت خۆش بێت. بەرهەمێکمان ماوە وایە؟ بەڵێ. بەرهەمی کۆتایی. خەڵکیشە حاسڵ کرد لە بەرنامەکە. ئەرەوەڵا. با بیری نەچێتەوە. بەس لە ساڵی تازەیە یا نا نا لە ساڵی تازەیە. تازە فریا ناکەوین. ئێستا ڕەوەند خۆی وتی فریای نا نا. هەستەکەم ناخورێ. ئێستا ڕەوەند خۆی وتی فریای هیچ ناکەوین لەبەرئەوەی کۆتاییەکەیە. دەستت خۆش بێت کاک ئەحمەد. زۆر زۆر خۆشحاڵ بووین. سوپاس بۆ ئامادەبوونت. دەنگت نەڕزێت. ئازیزان و خۆشەویستان لەگەڵتان بەردەوامین. ئەم بەشەی بەرنامەکەمان بە بەرهەمێکی کاک ئەحمەد کۆتایی پێ دێنین، دواتر ناو پشووێکی کورتمان هەیە و دوای پشووەکە ئەگەڕێینەوە لاتان و ئەو سوپرایزەمان ئەبێت کە لە سەرەتای بەرنامەکەوە باسمان لێوە کرد. فەرموون کاک ئەحمەد. زۆر سوپاس. فەرموو. لە نێو گۆ یار پەیدا نابێ پەیدا بێ وەفای نابێ لە نێو گۆ یار پەیدا نابێ پەیدا بێ وەفای نابێ ساڵ بە ساڵ خونچا بە پشت گوێ بێ بولبول بار نابێ چی بکەم دڵ گرتوویاتی با کەس تا وەرنانابێ چی بکەم دڵ گرتوویاتی با کەس تا وەرنانابێ. ئەی یارم وەی وەی یارم ئای لە یارەی وەفادارم ئەی یارم وەی وەی یارم ئای لە یارەی وەفادارم بەو سوێندەی بۆ منت خواردایە سەر قەولی پێرارم بەو سوێندەی بۆ منت خواردایە سەر قەولی پێرارم. فەسڵێکی گەلێ خۆشە نێوان مانگی باران کوێستان دەڕازێنەوە خێڵان هەڵدەکشن بناران. ڕەوشت یەکجار زۆر خۆشە بۆ سەوری دڵداران گەڕ لاوژەی شەوان و هەڵپەڕینی ئێواران. ئەی یارم وەی وەی یارم ئای لە یارەی وەفادارم ئەی یارم وەی وەی یارم ئای لە یارەی وەفادارم ئەو سوێندەی بۆ منت خوارد لایە سەر قەولی پێرارم ئەو سوێندەی بۆ منت خوارد لایە سەر قەولی پێرارم. هەورێکی هێنا جانا بارانەی پێوایە هەورێکی هێنا جانا بارانەی پێوایە یەخوا نەبارێ جانا یارم بەڕێوایە ئەی چاو جوان کۆچی کرد ئەی بێ ماڵاوایی ئەی زۆر بێ دەرمانە وەی دەردی جودایی ئەرێ پاش تۆ حەرام بوو ئەرێ هەڵپەڕکێ و شایی ئەرێ هەڵپەڕکێ و شایی وەی پاش تۆ حەرام بوو وەی هەڵپەڕکێ و شایی وەی هەڵپەڕکێ و شایی. کەوتۆتە بەینمان جانا حەو کەژ و حەو کۆیۆ کەوتۆتە بەینمان جانا حەو کەژ و حەو کۆیۆ مەگەر بای ڕەحمەت جانا بمگەینێ بە تۆیۆ ئەرێ چاو جوان کۆچی کرد ئەی بێ ماڵاوایی ئەی زۆر بێ دەرمانە ئەرێ دەردی جودایی ئەرێ پاش تۆ حەرام بوو ئەرێ هەڵپەڕکێ و شایی ئەرێ هەڵپەڕکێ و شایی ئەی پاش تۆ حەرام بوو ئەرێ هەڵپەڕکێ و شایی ئەرێ هەڵپەڕکێ و شایی.